ئەمڕۆ 25 ساڵ بەسەر راپەڕینی خەڵکی باشێڕی کەلاری ناوەندی داری گەرمیان و دەوروبەری تێپەڕی قەیرانەکان وایان کردووە کە هەندێک لە ڕۆشنبیرانی و دەڤەرە بە نیگرانیەوە باسەوە بکەن کە ئەوان لە یادی راپەڕیندا یاخود لە مانگی راپەڕیندا خۆیان لە خۆپیشاندندا دەبیننەوە بۆ داواکاری سەرەتایییەکانیان کە خۆی لە دابینکردنی موچە و باشکردنی ژیانیان دەبینێتەوە ئەو پێی کە راپەڕین بۆ ئەوە کرا کە لە خەڵکی کوردستان لە لە ستەم و زوڵم نەجاتی بوێ من پێم وایە هێشتا راپەڕین بەردەوامە و ئەبێ راپەڕین بکرێت دژی راپەڕین وەڵا ئەمە ئەوا گەێنێ حکوومەتی کوردی لە 25 ساڵی ڕابردووە شکست لە دوای شکست ساڵ لە دوای ساڵ شکست بووە و هیچی پێ ناکرێ حکوومەتی گیفلیجە ئەمە ئەوا گەێنێ لە یادی راپەڕینی باژێری کەلاردا سەرپەرشتیاری داری گەرمیان پەیامێک ئاراسەی بەرپرسانی باڵای حکوومەتی هەرێمی کوردستان و لایەنە سیاسییەکان دەکا کە لە پۆستە باڵاکانیان هەندێک خۆش ببن هاوکات بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شۆی کوردستانیش باس لەوە دەکا کە بەشێکی زۆر لە ئامانجەکانی راپەڕین نەهاتوونەتەتی دەیرای شەوە ڕوویدم کەمە مەسئولی یەکەمی حزبە سیاسیەکان و بە تایبەت جەنابی کاک مەسعود بەرزانی ئومێدەوارم ئەو گۆڕانکاریە کە هەمومان چاوەڕوانین بە قازانجی گەلی کورد بشکێتەوە و ئاوات و ئامانجی سەدان ساڵەی ئەم لەتەبێتە دی لە دەست نەدەن ناوماڵی کورد یەک خەنەوە هەر یەکێ لای خۆی و بەشێک لە ئیمتیاز و بەرژەوەندی دەستبەرداری ببێت بەداخەوە دەستکەوتەکانی ڕاپەڕین زۆر بوون و ئامانجەکانیش ئامانجی زۆر بوون بەڵام لە ماوەی حکومڕانێتی لە هەرێمی کوردستان ئەو ئامانجانە بەدی نەهاتوون بەشێکی زۆری زۆریان ماوەتەوە تا ئێستا کە بەدی نەهاتووە هۆکاری بەدی نەهاتنی ئامانجەکانیش بە بڕای ئێمە ململانەی حزبی و احتیکاری سوڵتە یەکێک بۆ لە هۆکارە هەرە گەورەکان دەلایەن حزابی دەسەڵاتدار لە هەرێمی کوردستان بەش بە شێنەی حزبی هۆکارێکی تر بووە لەو هۆکارانی کە ئامانجەکان بەدی نەهاتوون بۆیە ئەو قەیران و تەنگ و چەڵەمە سیاسی و ئابووری و کۆمەڵایەتی کە ئێستا هاتووتە پێشەوە دیسان بەرهەمی ئەو سرا و ململانێ خراپە حزبیەیە کە لە نێوان حزبە دەستڕۆشتەکان بەکارە هێنرێ راپەڕین وەرچەرخانێکی مێژووی بوو لە خەباتی گەلی کوردستان دژ بە ڕژێمی باسی فاشی بەڵام بەشێک لە کاراکتەرە سەرەکیەکانی راپەڕین کە خودی حزبە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان بوون کارێکیان کردووە کە دەستکەوتەکانی راپەڕین بکەوێتە بەردەم مەترسیەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان